سڵاو هاوڕێیان بەخێر بێن بۆ وانەیەکی تری Blender. لەم وانەیەدا دێین با بڵێن بەرداخێک دروست دەکەین. باشە glass ێک یاخود پەرداخێک دروست دەکەین لە Blender دا. شتێکی زۆر سادە و زۆر ئاسان بە دوو ڕێگا. سەرتا ڕێگەیەکی کەمێک کەمێک با بڵێن درو درێژ بەکاردێن، دواتر ڕێگەیەکی ئاسانتر و کورتتر بەکاردێنین بۆی هەمان ئیش بکەین. باشە با بین دەست پێ بکەین و بە دروستکردنی ئەو object ی کەوا دەمانێت. باش سەرەتا by default ئەم object ەمان هێوانە میشن بۆ object ە نییە تانی هەبی، بەڵام نامێ لای دەدەم delete ی دەکەم. خو باسمان کرد چۆن delete دەکەی. دواتر shift A دادەگرم یاخود ئێرانە دەچینە بەشی create، دەمەوێت cylinder ێک ئامادە بکەم. cylinder ێک cylinder نزیکە لە شکلی بەرداغ. لێ shift A دادەگرم یان لێرە بە لە بەشی mesh دا cylinder مان هەیە. ئەم cylinder ە ئەویت لە cylinder وەکوتمان shift داگرە بەرمەدا، دواتر ماوسەکە سەریان خوار داگرە سەریان خوارێ یان کامێرەکەشمان بە شێوازە جولێن. ئەو باشە با بکەمێک بهینە سەرێ پێشەم شتێک باشە زۆر دوریشی کەمێک نێزیکەینەوە شکەمێک بینە سەرێ. باشە ئەوە بۆ شێوازە ئەمە cylinder ەکەمانە. دەمانەی ئەم cylinder ە بگۆڕین بە پەرداخ. کەواتە پێویستان بە چییە؟ پێویستان بۆیە پێشە شتێک بەرداخ سەرێکی کراوەیە، کەواتە سەری سەرەوە کراوەیە سەری خوارەوەش قەپاتە. وەروها بەرداخ شتێکی تریشی هەیە، وەرنە دەکرێت هەر جۆرێکی بەرداخ، بەڵام بەرداخیش سادە. لێرەدا کەمێک بۆ دەنوشتێنینەوە ئەم سەری با بڵێن پانتر ئەستورتر دەبێت لە خوارەوە خوارەوەی تەنێکتر دەکەین. وەروها smooth هەندێک smooth و subdivide یش دەدەین، ئەوادە تەنکتری دەکەین و جوانتری دەکەین بەرداخەکەمان. بەبێن ڕێگەیەکەم با سەرەتا جاری یەکەم چۆن دروست دەکەین. سەرەتا ئێمە هاتن لە object mode ی وایانە پێشم شتێک با view ەکە بگۆڕین، چونکە ئێستا ڕقم یەک داگرم لە تەنیشتە تەمشایکەمێ لێکێک لە تەنیشتەکان وەکو دەیبینن باش باش بجلێنم. باشە یەک تەنیشتەکان تەمشای کەمێ بە شێوازە دەیبینم، بەڵام ئەگەر view ەکە بکەم بە perspective با بڵێن orthography و تەمەشەی 3D ئەم بە شێوازەش دەکەم زانە چەند جوانتر و خۆشتر لە بۆیش لێکردن. باش کاوی view ەکەمان گۆڕی و ڕقم یەکم داگرتم لە تەنیشتە ئیش دەکەم، یان ڕقم دوو بۆ شێوازە یان ڕقم سێ، هەر ڕقمێک لە ڕقمەکە یان هەر بە کامێرەکەی خۆت مهم بتوانی بە هەر هەموو ئیشێکی خۆت بکەی. ئەم ڕقم یەک دادەگرم جارە با دەتەنیشتە تەمشایکەینێ. باشە ئەم view ە چی لێ ئەڵێ orthography. باشە ئەمە بە شێوازە reset م کردو چکێک لە دوومەکانم داگە shortcut بوو. باشە لێرە پێ دەڵێ front ortho گرافاتە لە front م شای دەکەی لە پێشەوە و orthography. باش ئەوە Z شینەکە Z ە X ەکەش سۆرەکەش سوورەکەش تەوەری و X ە. بابین سەرەتا دەچینە edit mode بۆ ئەوەی ئەمە دەمەوێت سەرەتا ئەمەی سەری لا بدەم. با بیکەمە ڕقم دووەبی یاخود ڕقم سێ بزانم مشکلە نییە بکەینە ڕقم یەک بە کامیرەکەی سەرم لێرە دەچان دەکەم دەمەوێت ئەو سەری هەگرم. دێم چ دەکەم؟ سەرەتا دەچم بۆ edit mode بۆ شتە بکەم لێ tab دادەگرم shortcut یاخود لێرانە ئەوە بکە edit mode tab مان داگرت چوینە ئێرە ئێران دەچین ئەو face ەی لەو face ەی ئەو بەمێ بە face select کەم. دواتر وتمان گەر select ی سەرێ بکەین right click دەکەین. باشە تەبان تاوان by default ئەو هەیە نییە ئەو زەرداتە واتە چی؟ واتە هەر هەمووی select کرایە ئەو شوێنانێکەوە زەردەوەتە select کرایە ئێستا هەمووی select کرایە. ئەگە بتەوێ ئەو selection ی هەموو لادەی by default ەکەوە کرایە A دادەگری. باشە A دووبارە داگرەوە هەر هەمووی select دەکاتەوە A دووبارە داگرتەوە deactivate ی دەکە هیچ select نیست. ئەو ئێستا ئەوەی select دەکەوە دەتەوێت تەنها ئێرە select دەکەم زیاتر لە یەک جی شوێن لە یەک face بە face select دەکەم بەو شێوازە. عفوا برنەوە چیم کردەوە ئەوم گۆڕی بکەمە solid دەکە با بڵێن من ئەمەشێن با بگەڕێنەوە. shift داگرە بەرمەدە اینجا کلیکی دەست چەپی select کردنیان بە کۆنتترۆلیش دەکرێت. باشە چ کۆنتترۆل چ shift داگری بەرنەدەوی کاتێک زیاتر لێک داناوە select دەکات multi selection ئەو زانیمە. با ئەمە لا بدەین ئەمە دەمانێت تەنها ئەم face ە سەرەکەی لا بدەین. select سەرەکەم select کردۆکە دەبینن اینجا delete داگرە یاخود X داگرە پێت دەڵێ delete ەکە بە شێوازەکە vertex ە چیە؟ ئەمە face ە کات ئەو face ە لا بدەم زانا face ەکە نەما تا بچمە ناوی بەرداخەکەش هیچ کێشەیەکی نییە. باش ئەمە لاماندا ئەوە مشکلەکەمان چارەسەر کرد. مشکلە دوم چیە؟ دەبی ئەمن ئەو بەرداخە ئێرەی با بڵێن کەمێک تەنکتر کەم کەمێک بنیشتنمەوە لۆ یشەکەم چەند ڕێگەیەک لە ڕێکان دێن بەکاردێنین. باشە دێن چ دەکەم؟ ئەمن تەمان ئەگە بتێ پێشنجێ لە ڕووی view جوانتر ببینی viewport shading توانی wireframe کاتێکیش دەست دەکەی بەکاربینی wireframe جوانتر هەست دەکەم پیشان دەدە کەلێن و شتەکان و ناوی بەرداخەکە لێشکردن بەگەی خۆتە preference ی خۆتە بابین چ بکەین ئەمن دێم سەرەتا تا ئەویشی بکەم وتمان چەندی ڕێگەیە با بین بەرداخەکە با گەورە بکەین پێشەوە ئێستا هەمووی select دەکەم ئێستا هەمووی select دەکەن ئێستا select نییە وەنیە ئێستا A داگرم هەمووی select ە ئینجا دەکەم S دادەگرم پاشی S م داگر مەسەرەن دەمێ بەس درێژی بکەم کەواتە لێرە کو دەزانم کامەی هەوە ئەها Z ەوە لە برێ Z لۆ سەری کرێ ئێ با بگەڕێمەوە پێشم شتێک escape ی داگرم لە بیلادەوە ئێستا S دادەگرم فۆن S دادەگرم ئینجا Z ئینجا گە سێری کەم بزانە دەمەوێت کەمێک درێژتری کەم زۆر نا مەس ئەم کێشینی کەمێک بیبەمە سەرەوەش شازە shift ەکە لۆ سەرێ ئێستا هیچ کێشە نییە باشە ئینجا دەمەوێت چ بکەم ئەمە بکەمە دوو بەشەوە بەشێکیان ئێرە ئەم بەبرکە خوارەوە بە بنوشتێتەوە بەشیان بەش سەرێ بۆ شتە بکەم دەتوانم چی بەکاربێنم بامە لابدەم selection ی ئەوڵا دەتوانم چ بکەم شتێکمان هەیە پێ دەگوترێت subdivide لێرە بەکاردێنی لە بەشی tools لە کاتێک لە بەشی edit mode ی ئەگەدار بە شتانە دەکرێت loop cut و slide مان هەیە کەوا shortcut ەکەی control R ە بۆ هەر شتێک سەر property ێک پێ دەڵێ کۆنتترۆلەکەی چێتە کۆنتترۆلەکەی چیە ئەوە shortcut ەکەی control R ە تەنی ئەمە داگری کە کلیکت کرد بزانە پێ دەڵێ بە شێوازێک ئایا بە شێوازە بە horizontal یان بە vert یان بە vertical تێ loop و cut ەکەی بکەی من بەڵام باگە کۆنتترۆلەکەی بەکاربیین بەڵام shortcut ەکەی control R داگرە تا دێتە سەرێ ئا بە vertex vertically یان بە horizontal horizontal دەوانێ باشە پۆمبەکە هەوا باشە ئێستا پاش پۆمبەکە select کرا ئێستا کلیکی زب کاکە بۆ شێوازە دێ ئەو دکردم پاژێ کلیکەکەم کرد ئێستا پێم دڵێ شوێنەکە داریکە مەوقعەکە و شوێنێکەوە دەمەوێت لە ڕووی horizontal یەوە cut ی بکەم من دەمەوێت ئێرە یاخود زۆر نا ئەنی کەمەک قریبن ئێرە ئەو دام کرد بەگەی خۆت باشە کوردانتر دەچێت ئەم شتێکی ساد دەکەین ئەو کردمە تا ئێستا cut م کرد ئێستا ئەگەر selection ەکە لادەم هەمزانە پێم دەڵێ cut بووە چاردەری هەموو ئێرە cut بووە باشە ئەمە پرداغەکەمانە ئێستا تەنها دەبێت چ بکەین دەبێت بنوشتێنینەوە ئێ چ دەکەم زۆر ئاسانە وایان نا دێم بامە هەموو لایەنە selection ەکە دەچمە بەشی face ئەمە بەشی face ە لەم بەشی face ەتا بە face select دەکەم دەمێت تەواوی ئەوەی خوا face ی خوارامی select کەم بەشانە ئەگەر right click کەمەها یەک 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 یاخۆ گوتمان چۆن کۆنتترۆلیان shift داگرە بەرمەدا اینجا ئەوانی تر نییە کەمێکی دەوێ ینی بەجددی کەمێکی دەوێت تاوەکو ئەو شتە دەکەی هەرچەندە ئێستا بە ئاسانی کرا بەڵام مهم ڕێگەیشتر هەیە کە بتویست بە ئاسانی select بکەی لە بۆ selection شتووە ئەویش چییە ئەویش دەتوانی ئەوە بەکاربیێنی چی بەکاربیێنی تەبا selection ە لادەم B B داگرە تەنها B تەنها پیتی B ئەمە دێتە سەرێ کەمە هاتە سەرێ ئینجا ئێستا لە خۆت کلیکی دەستە سەپان ئاگدار بە دادەگری و بەرنادەی کە دادنەگرت بەرنەدە ئێستا ئەوە دێتە سەرێ بەرمەدە بەرمەدە بیگرە تا شێوازی کەوا دەتەوێت ئەم هەتا ئێرەم دەوێت بۆیە تەمشاکەمی ئە تەواوی ئەوەکەی لەوە select کردم باشە بەس ئەگەر لە تەنیشت بی یەک لات لۆ select دەکات دواتر دووبارە بیبینەوە و لایەکەی تر select بکە مەبەستم لەوە ئێستا بۆ منە ئەمن ئەوها هەمووی select ە کرد لەبەرەوەی بە شێوازێکی عام تەمشام کرد بەڵام ئەگەر لە لایەکەوە تەمەشای کەمێ ئێستا ئەگەر بەکاری بینم تەمشاکە بیەکە بەکار بێنم ئێستاکە یەک لام لە بۆ ئەوە دەکات دەشم بچمە لای ناتەواوە ئەگەر یەک لای شتێک تر دووبارە بیدا دەگری ئەندە شتێک دەکەی باشە فکرەکە دیارە باش ئەوە بچینێرەوە تەوا select م کرد ئێستا دەمێت چ بکەم دەمێ ئێرە بنیشتێنمەوە S دادەگرم scale دەکەم S ئەو جای لە ڕووی X یان لە ڕووی Z ەوە لە ڕووی Z ەوە ئەو بۆ شێوازەیە ئەمن ئەوم نایە لە ڕووی X ەوە بزەبت ئەو شێوازی کەوا دەمانێ ئەدی بە عام ئەگە بە عام دەستکاری بکەم S دادەگرم ئەوە بە عام بە شکلێکی عام تەلە بچەوە سەقەت دەبی ئەوەکە هەر وەختێک ئەوها سەقەت بوو escape داگرە وەرە دەرێ ئەتوو دەبی چ بکەی دەبی ئەوە بینی ئێرە ئەو نیشانە زۆر مهمە ئەو نیشانە بە کلیچ سەب دەگۆڕ دەست بینە ئێرە لە ناوەند دامەنێ بینە لای چی ئێرەوە ئێستا ئێسەکە داگرم بزانە بە ئاسانی و بە جوانی دەگۆڕێ دەستکاری دەکرێت ئەو ئێوە scale ی عامە. بەڵام توانی تو بە scale X دەست پێ بکەیت کە هاتن ئێستا ئیشمان بە ئێسیە بە ئێکسیە بۆ شێوازە ئەوەی دەکە بەڵام عامەکە با بەکار هیچ مشکلی نییە لەوانەیە کەمە گۆی بکەینە ئەفەنەوە دەبی کە ئێستاکە دادەگرم مەبەستم لەوەیە ئەو کە لێرەبی کە لە ناوەندی بی ها سەقەت دەردەچی بەڵام کە پێشەوەی هەشت property ێک داگرین scale بەتابەتی ئەوانە ئەو cursor ەکەت cursor ەکەت بینی ئێرە هاو سپیکەوە دەجولێ ئەو سپێ چاگوێشە ئەو موجەبە ئێستا ئێستاکە داگرم اینجا بجولێنم ها زۆر بە جوانی هیچ مشکلی نیە دەمێک کەمەک زۆر نا بەکەیف خۆتە وتمان با بەو شێوازە بێت زۆر باشیش کێشنی بە ئەکە لادەم ئێستا تەمشایکەنی بەرداغک چی ئەیبینیە دەبە ئەوە کەتەکەم کەمێک لەسەرەوە بە جوانتر بوو هەز دەکەم بەرداغەکە بەس من بام کێشەی نێوانە بەرداغی باشمان هەیە لێراندا گەر بچینە بەشی solid ئەمە بەو شێوازەیە هیچ کێشەیەکی نییە ئەمە بریتە لە بەرداغە کەمان باشە بەرداغ کەمانە دروستمان کرد تا ئێستا بەس ما یەک شتر زیاد دەکەین لێران دەوی دێن هەمان smooth هەندێک smooth ی دەکەین هەندێک جوانتری دەکەین ئەویش چیە دێن چ دەکەم هەتا ئەویشێ بکەم دار mode ەکی لەوەی مشکلەمان نییە مەبەستم لە view ەکانە بەڵام لە mode ەکەوە دەبی لە edit mode بی تا لە object mode ئەو شتەمان نییە دەی بچمە edit mode بە tab ی دەچین باشە بە tab ی جارێک داگری لەسەر edit mode جارێک داگری object mode ەوە سویچ دەکات لە نێوان ئەو دووی دوگمەی tab باش لێرە دەمان چ بکەین تای object ەکە سەرەتا select دەکەین کات ئەیدا دەگرم تای object ەکە select بوو ئینجا دەمەوێت چ بکەم دەمەوێت subdivide بکەم لۆیە لێرە دەگەڕم بە دوو subdivide ی subdivide چ دەکا subdivide ئەگەر تو دوو بەشت کردبی ناوەکەی لات تەنک دەکاتەوە باشە subdivide ی دەکا ینی زیاتر بەش بەشی دەکا دەتوانی ئەگەر تو حەز دەکەی ئەگەر تو حەز دەکەی حەزت بەوە نییە هەمووی بەیەکەوە بکەی دەتوانی دەتوانانی چ بکەیت دەتوانی لا بدەین دەتوانی بە B ئەفۆن بابینە سەرەتا بیداگرینەوە تەنها بەشی سەرەوە بێزگە لە خوارێ ئەمەندە ئەمە بۆ باشە تەنها ئەم بەشی سەرەوانە بێ دەستکاری بکەی دووبارە زانە مەبەستم لەوە بکە جاری وایە من بێکەوە نابێت باش لێرانە توانین چ بکەی بەس ئەوەندە دەوێت subdivide کەم لێیە کە subdivide subdivide ئەها دامگر کە دامگر ها بزانە چی لێ هات دووبارە داگرمەوە چەند subdivide بکەی باشترە بەڵام هەجرەی کۆمپیوتەرەکە و لە کاتی render کردنەوەە زیاتر قڕستر دەبێ و داتای زیاتر دەستە سەرێ سای زیاتر دەبێت subdivide دووبارە داگرە بزانە تەنکتر و جوانتر بوو باشە بەڵام بەش خوارە پێش ناکەم دەتەنێک بێت تەم جارێک تەنشی کەمە جوانتر و چاکترە ئەو بۆ شێوازە ئەگەر بە wire ەکە تەمەشای کەمێ ئەو wire ەکەیە ئەو wire frame ەکە چەند جوان دیارە چەند تەنک و نازارە باش ئەو بۆ شێوازە چنێ سۆڵە دەکە کێشەمانە کێشێکی نییە شتێکی چاکدوان دەمانەی بەشی خوارەوە ئێستا ئەو جارە بدەمێ بەعام بەعام هەر هەمووی smooth کەم smoothing دەکەم دێم هەر هەمووی select دەکەم ئینجا لێرە smooth مان هەیە بزانە smooth vertex داگرە smooth ی کرد جارەشی داگرە smooth ی تر کرد گەر حەز دەکەی زیادەش داگرە باشە ئەو بە شێوازە smooth یشمان کرد و هیچ کێشەی نییە وەرداقی چاکە نەی خوارەوە subdivide کەی خۆتە بەڵام هاتە خوارەوە پێویست ناکات دەبی بەش سەرەوە زیاتر ئافان ببرن زیاتر ئەستورتر و پانترم دەڵم بەش خوارەوە تەنێک بەش سەرەوە تەنکتر ئەوترە مەبەستمێ بەش خوارەوە ئەستورتر و پانترە بەش خوارەوە لە بەروی پەرداخەکە لە خۆ هەڵدەگریتن بە شێوازە بوو لابدەن ئێستاکە ئەگە بچینە بەشی بۆ نمونە material ئەو بە شێوازە پیشانی دەدا لە بەش render کردن کاتێک render ەکەی بۆ شێوازە بەرداخەکە پیشان دەدەرێ ئەمە بریتە لە بەرداخەکەت باشە با بچینەوە solid ی احتیادی ئەمە بریتە لە بەرداغەکەەوە دروستمان کرد بێ کێشەی کێشێش نیە تا ڕەنجی بدێ هەشتیشتر سێ برشتووە لەوانەکانی تر زیاتر باشتر دەکەین ئەمە ڕێگەیەکەم و ڕێگەی دوو ڕێگەی دووەم ئێستا دێن هەماش دروست دەکەین بەڵام بە سەریعی ئەوەی ناکەم smooth هێشتای نادەمێت تەنها دێم دروست دەکەم و دایدەنم دێم دا سەرەتا ئەمە ڕەش بکەین ئەمە ڕەش ناکەین بە هەلێرە بێ ئیشمان پێ نییە هیچ بۆ نییە دێم چ دەکەم با بەرداغێشتر بینم لێرانە ئەم دەمێ سڵەندەر بێت بامان شێوە S دارە پێشم شتێک گەورەی کەم کەمێک یاخود S دواتر Z کەمێک درێژیکەم زۆر نا کەم بیومە سەرەوە بنیزی لە قەبارەکەی وی کێشە نییە زێتەکەی کەم ئا باشە نزیکە لەوەی باشە دێن چ دەکەین دێن ئەمە لا بدەم بامە لا بدەم با بچمە بەشی بچمە بەشی object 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 select بکەم ئەم object ە بوو بە یەکدانم لەوەلیات کێشەنی کێشەنی یەکێشتر دەنی باشە دوارە بهێنین لە مەش لە سڵێندەردا دایبنین هەشێ کێشەی نییە لێرانەدا دواتر گەورەتری بکەین S Z کەمێک درێژتر کەمێک گەورایە بابین چکە بە خێرای گوتمان شتە بکەین تەنها بەسەری هەی هەر لابردنەوەکەی دەتوان دێنی ئێرە دەچینە بەشی edit mode لە edit mode دا دێن چ دەکەین؟ دێن face ەکە select دەکەین شوێنێکەوە دەمانە بازاری هەمووی لا بدەین تەنها face ەمان دێ delete ی دەکەین لا دەدەین face ەکەمان لادا اینجا دواتر دێن تەنها بەش خوارەوە باشە دەتوانین چ بکەیت بەبێ ئەوەی کاتی کەم و ئەوانە دێم شتەکە دروست دەکەم دەتوانی بیکەی ئەنجامی بدەی بەو شێوازە چۆن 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 تەنها بیەکە بینە بیەکە بێنە ئەوەندەی کە دەتەوێ select ی بکە باشە بەڵام دەبێ بە چی بە face بە face بێ بە face بێت یاخود دەتوانی بە face نا بزان بە باش خەرت نەبم بە face نییە دقە بەڵێ لێران دەدی چ دەکەین تەمەشای بەبێ ئەوەی کاتی بکەم باشە لەوانەیە بری کو ئێستا ناتانی بەتەنی خوارێ select کەون ئێستا تۆ ئەگە scale ی بکەی ئەوانە هەموو select کە ئەنی بێکە select یان ئێرە سەقەت دەیویان نا شتەکە تێک دەچ بەڵام چ دەکەم ڕێگەیەکەیە ڕێگەیەکەی ڕاستەکەی دەتوانی بتەنها face ی بنەوە select کە ئینجا S داگرە S باشە S داگرە با بە شێوەیەکی جوان تەمشایکەین S داگرە ئینجا ها چەند بە ئاسانی بەرداخ ئەو بەرداخەکەمان درو بەرداخیش زۆر زۆر جوانتریشی لەویت کە تەمشای دەرێ بەرداخی سەفەریە ئەوە داگرین ئەو بەرداخەکەمان دروست بوو چەند بە ئاسانی کامی ئاسانتر ئەوەی کردم یان ئەوەی دووەم ئەوەی دووەم چەند زووتر چەند بە ئاسانی تۆ ئەو بەرداخەکەمانەوە کێشە نییە و با بێین ئەوەی بکەین مەسەرەن توانی هەمووی select بکەین با هەمووی select بکەین پێویست ناکارێکەوە بەتەنێ توانی هەبێکە بەتەنێ دێن چ دەکەین دەچینە بەشی ئەوین بیەکە داگرە هەمووی select بکەین لێرانەدا دەق پێویستم بیش نییە لێرانە مادەم هەمووی select دەکەم پێویستم بۆ نییە ئەی داگرێتەوە باشە لێرە subdivide ی دەکەین ئەو subdivide مان کرد جارێشتر بە سا اینجا هەندێک دەتوانی smooth vertex ی بکەین بەرداقێکی جوان و چاک مان لەو دروست بزانە بەرداغێکی جوان بەرداغێکی بێ مشکلە هیچ مشکلی نیە تەماشای چەند جوانە زۆر زۆر باشە تا ئەمەش بریتی بوو لە دروستکردنی بەرداخێک لە بڵێندەردا شتێکی سادە هیوادارم سوودی هەبێت تاوانیشتر خواتان لەگەڵ.